دەک ماڵە بابم ئامین، دوعام لێمە کە بێدین. دەک ماڵە بابم ئامین، دوعام لێمە کە بێدین. بە قورعانی سەرپەرژین، بە ئاسمانی عەوتەمین. ئەگەر دەردی حەسەل هات، یاخوا بەس حاکێ بمرین. عەیفە بۆ باینی کەعلان، سواری بی بۆڵە و بەژین. لیدەن بەنەشەی لێدا، بەندان دەڵێ سین بەسین. لەگەڵ ئامەز یاخینە، بەندان دەڵێ سین بەسین. ئاینە بۆ عەرەن هاوینم، سیارم لە گوندینم. لە هەر سێشیان بپرسە دەڵێ ئۆری و پەرینم. سێشیش دەردن لە ماڵێ قەدری و ڕابی و ئامینە. دوو شەمامەی سەرسینجان، یەک خۆخەیەک هەرمینە. دەیگۆ دەستیان لێ نەدەی کارێک هێن نەگەینە. نەڵاست بە قوربان بێ تا دەشتێ مامەزینە. هەمیشە چەرخی گەردوون پڕ بە دڵ لێم بەقینە. چەندان دڵ وەک دڵی من ئاوارەی ڕووی زەمینە. ئیسماعیل خەیلانی ئێمە دۆستی یەکدینە. ئاگای لە ئاسۆی بێ ئەو ڕەب العالەمینە. شاد بێ دەریا خەیلانی بەندی بەندەی ببینە. هاواری ئیستەنبوڵی بسەلسەلی سەنجینە. شادی ئەمە شۆخانی چونکە دۆستی دێرینە. بۆ هێمن کەمالی شایستە یا فەرینە. ئەو مەجلیسەی دەدوێنم عەزیان لە داکوتینم. ئەوەی لە دەست ڕۆژگاری سفڵە دایگرتم خەم و ماتم. سەد ئەوەندە بشێوێم باکم نییە کۆڵ نادەم. یارە ڕەحمی خێرت بێ زار دەڵێ ما منیش هەم. قانعم وە قانعان لە زۆر زۆر و لە کەم کەم. یار دێتەوە خەیاڵم هەموو وەخت و دەموزەم. وا دیسان بەو خەیاڵە دەسووتێم هەر وێنەیشەم. وا دیسان بەو خەیاڵە دەسووتێم هەر وێنەیشەم. ئیسماعیلی خەیلانی مەمنونی پیاوی سادەم. زیرەک زەنگەنە بژی لە پەیمانی لانادەم. لیدەن بەنەشەی لێدەن ساچی لێدەن براکەم. مایەدار بێوەریا قەت قەت بێدڵیەی ناکەم. نێوی خۆم لە بیر بکەم نێوی وریای بیر ناکەم. پایەدار بێ و بژی بۆوی دڵێم براکەم. ئەمە شۆخان لێرەیە ئیفتیخاری پێ دەکەم. لەگەڵ ئامەزیاقیمە ساچی دڵێم براکەم. من ئامانزم خۆش دەوێ باکرزانێ کەسەکەم. من ئامانزم خۆش دەوێ زیاتر لە براکەم. ئای مەڕاتەوە ئەبەرەو دێ خێڵاتەوە لە کوێستان. زامەگەر لەو مژدەیدا ڕۆحدانم لەسەر دەستان. قاچاغم مەکای لە دەست وەک تریاکی تورکستان. هەر ئەوەندەم لێ بگەڕێ مەمکت بگرم بەدەستان. کەشاوەرزی مەرزیم کرد لە خەتی ئەفغانستان. با لەسەر تۆ بگیرم لە کۆمیتەی شارستان. هەرزانە بێت چاوێکت بێوران و بەعوێم نووستان. بم دەرێ ماچێکی تەڕ بە خێری خزم و کەستان. هەر بە ئاڵێک نووزەم دێ بەلادادێم وەک پەستان. بۆ دیار خەیلانی دەیڵێم بەبێ ڕاوەستان. ئیسماعیل خەیلانی بە شوێنی چاوی پەستان. کاک زیرەک لێرەیە دەیڵێم بەخۆشی دۆستان. کاک ئاسۆ لێرەوی هیچم ناوێ نوخستان. خوا لە شێ کاکاوار دەیڵێم بەند و هەڵبەستان. لەگەڵ کاکێ من دەیڵێن ئەو شۆ بەبێ ڕاوەستان. بە شوێنی چاوی پەستان بە شوێنی چاوی پەستان. لە نیازی ئەو دڵم نەگەی بۆی دڵێم لەو بەندانە. لە نیازی ئەو دڵم نەگەی زازا ڕوحمی خێرت بێ تاوێ وەرە بەردەرگەی. زازا ڕوحمی خێرت بێ تاوێ وەرە بەردەرگەی. لە کاتی ناخۆشیدا مایەی ئەو دڵە تەنگەی. وەک تاوس لەنزەی دەکا باوچ لە ڕەنگە و ڕەنگەی. شەقڵاوەت بە قوربان بێ هەتاکو دەشتی مەرگەی. ئیسماعیلی خەیلانی لە دوای گلەی نەکەی. لەگەڵ مام سەیدی دەیڵێم بۆوی دڵێم بۆ دەکەی. لەی دەبەنە شەی لێدا بەندەکان زوان چاک دەکەی. یا عەرەبی سەرکەوتوو بێ هەڵمەت مەنتق دەدوێنم بە زوانی تەسویڕەوەکەی. یا عەرەبی سەرکەوتوو بێ سوێندم بە غەوسی مەکەی. لە خۆشی کاک مام سەیدی ئەو بەندانە زۆر دەکەم. ئای دەوای دەردم خانزادەم دڵ بە جوانی تۆ شادەم. گرتم دوجارم ماچ کرد هاواری دەکرد دادا. ئەگەر ئەو چ شیرینە ئەمنی لە تاو فەرادا. تازە تا ڕۆژێ دەمرم ئەو چاو جوانم لە یادە. بە نیگای چاوت مەستم بەبێ شەراب و بادا. دەترسێم لە یەکمان کەن دنیایەکی فەسادە. سەر هەڵدەگرم و دەڕۆم بە کێو و بە سەعرادا. هاواری ئیستەنبوڵی دەستشان لە شانی نادا. بەندی ئەمە شۆخانیە بەرزن بە خانەوادا. خەیلانی پایەدار من ئاغای من کاک شازادە. بۆ وریا خەیلانی. ئەو بەندەم بۆ هەوادە پایەدار بێ کاک دیار مردن بە خانەوادە ئیسماعیل خەیلانی وەشادێ ئەو ئەولادە چاوەکانی ماس دەکەم هەر پایەدار بێ ئەعدەم. یەڵا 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 مسافر یەڵا ماشێن دەست لەسەر دەشتێ یەڵا مسافر یەڵا ماشێن دەست لەسەر دەشتێ چیژۆڵەی ناسک و نەزار یەکسەر دێن بەو نازی ماسێکم داوە لە دوایی جابەشتێ ماسی یارم خۆشترە خۆ لە میوەی بەشتێ خۆ لە میوەی بەشتێ. یەڵا مسافر یەڵا ماشێن دەڕۆن بۆ خانێ دەوای دەردەکەم جوانێ لە منی بێ چارە زیزە جێ جێلەی لەسەر نانێ سەد خۆزگەم کا بە دوێنێ ئەو چاد بۆ دوکانێ ئەو نازەی ئەو کچە دەیکا هیچ ماشێنێک نەیتوانێ بۆی دەدەم بە کڵاوی زێڕ حەوزە گەورەی بۆکانێ ماڵێ داکت خرابێ وەک کاولێ خەلیفانێ بۆ ئیسماعیل خەیلانی شای بە سەرپان دانانێ پایەدار بێ کاک هاوار بۆ کوڕانی مەیدانێ ئاغای من کاک دەریایە بەندە بەندی بۆ دانێ ئاگای لە سۆی بێتن ئەو سوورەتەی قورئانێ ئەو سوورەتەی قورئانێ. ئەو سوورەتەی قورئانێ دەک ماڵە بابم زوانێ پیر بوویە و مەکرەی دانێ کابام بۆ ماڵێ باشە کوڕی مەر بۆ مەیدانێ کابام بۆ ماڵێ باشە کوڕی مەر بۆ مەیدانێ هەلە بەرێ و چاوەی دەمرم ئەگەر جوان هەڵی دێنێ لێیدا بە نەشەی لێدا بەندە بەندی دەخوێنێ سەرم بە ژۆرێ داگرت چ نازدارێک دەخوێنێ لای لایەی بۆ کوڕی دەڵێ نێوی من لەگەڵ دێنێ لای لایەی بۆ کوڕی دەڵێ نێوی من لەگەڵ دێنێ لەگەڵ ئاماز یاخیمە با لێم بەجێ نەمێنێ پڕ بە دڵم خۆشم دەوێ بە شێخی بەستەستێنێ یادی یادی دەکەم دەی خودا لە تۆی نەستێنێ هەندە نەمر بە سمایل هەر هەندە نەمر بەم دەی ئەگەر یاد ژن بێنێ دەبێ حەفلەی بۆ بکەم بە شێخی بەستەستێنێ ڕەوانی کوڕی زیرەک خودا لە تۆی نەستێنێ مام سەید با داخیل بی با گلەییان نەمێنێ با گلەییان نەمێنێ. با گلەییان نەمێنێ دەوای دەردەکەم زێنێ مافی دەشتی بتوێنێ هەر دەڵێ کوڕ منداڵە بە سێوە نەمخافڵێنێ بۆ ماچەکت هەرزانە مامەندە و دەسرەوشێنێ بەهار وەرزێکی خۆشە کەو بە قاقا دەخوێنێ کانیاوی شوێستانەکان ئاوی ڕوون هەڵدەقوڵێنێ شیژە کوردەی لێهاتی دەچێ ئاوی لێدێنێ خۆش بە ئاڵی ئەو کەسەی نازەنینی دەدوێنێ هاواری ئیستەنبۆڵی قەت شکست پێ نەهێنێ بۆ کاک ئەمە شۆخانە ئەو شازادەم بۆ بمێنێ وا لە کێیە کاک ڕێکار هەموو ئەو شارەی دێنێ شادی مەحمود مەنتجی خواتی مەکەلێنێ سونیادە کوڕی تۆیە خوا لە بەعبی نەستێنێ لەگەڵ کاک هێمن دەیڵێم وەک نێرە کەو دەخوێنێ وەک نێرە کەو دەخوێنێ. دەوای دەردەکەم زێنێ. حەق عەزیزە نام بێنێ دەوای دەردەکەم زێنێ حەق عەزیز بێنم بێنێ لار و لانجەی چەند جوانە تەواو هەولێرێ دێنێ سەرم بە ژۆرێ داگرت چ نازارێک دەخوێنێ لێی دەن بە نەشەی لێدەن بەندە باندی پێک دێنێ ئامانج هینزی بات لێرە خودا لە منی نەستێنێ ئامن ساچی بۆ دەڵێم نمونەیە لە هەولێرێ دەبێ ساچی بۆ بڵێم نمونەیە لە هەولێرێ خاڵە ئەو بەندەی دڵێم بە دوای بەجێ نەمێنێ بۆ ئیسماعیل خەیلانی با یادت بۆ بمێنێ کاکە ئاسۆم خۆش دەوێ بە شێخی بەستەستێنێ هاواری ئەستەمبۆڵی با نەڵێ ناو ناهێنێ شەربێ بێ دڵیی ناکەم چۆنی دڵێ دەهێنێ. لە سەری چ خۆڕایی بێ هۆ دڵم دەشێنێ خەریکی ئینتەرنێتە ئێستا هیچ کەس نادوێنێ دەڕواتن بۆ هەر شوێنێ مۆبایلەکەی دەردێنێ ڕسمێکی سێڵفی دەگرێ و لە سناپدای دەبەزێنێ بۆ ماچەکت هەرزانە مامەندە و دەسرەوشێنێ جوانی وەک تۆم نەدیتیا لە پشت دەرو بتوێنێ بۆ ئیسماعیل خەیلانی ئەو وریایم بۆ بمێنێ پایەدار بێ کاک زیرەک قەت شکست پێ نەهێنێ یادی ڕێبازی براتە بەندە بەندە پێک دێنێ یادی ڕێبازی براتە خوا لە بەندەی نەستێنێ. هەی ئامەوە ئامەوە ئامینێ ئامینێ ئامەی دەرکەوە شینێ ئامەوە ئامەوە ئامینێ ئامینێ ئامەی دەرکەوە شینێ دەبم بە چەتری سەری بۆ ڕێگای مەردۆشینێ ئەو حاڵەی ئەمن تێدام کافر حاڵم نەبینێ. ئای بژیت. ئای کوڵمەی دۆشاو و ماسی قەوسی ئەبرۆی وەک داسی ژەهێنی ئاجێلاسی چەندە جوانە لیباسی دەڕواوە چی ڕیاسی بۆوە خۆت لێ گۆڕایە ئەو ساڵ هیچ کەس ناناسی. ئیسماعیل خەیلانی زانایە وەک هەیاسی هاواری ئیستەنبوڵی هەولێر هەموو دەیناسی هەولێر هەموو دەیناسی. ئەی بمرێ عەمری نەمێنێ هەر یارێ بێ وەفایە بمرێ عەمری نەمێنێ هەر یارێ بێ وەفایە تەماشای گەرمی یارم هەزار سەودای تێدایە هەر وەک شێواویش دڵی لەبەر خانم لەیلایە دڵ بە دڵان مەبەستە گوڵ گۆشتە و بێ وەفایە زۆر زادیمە پەیوەندی یەک شاه و یەک گەدایە ئەو لێکدانەوەی ناوێ ئەوە کاری خودایە حەمە شۆخان بەخێربێی دەستوریان بە من دایە ئاسۆم زۆر خۆش دەوێ دەی بە ماڵە شێخ مەولایە ئاسۆ لە من نەمرێ وەستایە بەو خودایە بۆ ئیسماعیل خەیلانی دەستوریان بە من دایە پایەدار بێ و هەر بژی دەستور لێرە ئیزرایە لەبەڵ مام سەیدی دێڵێنێ لەش هەمان نەراوهایە. ئای لەگەڵ کاکێ من دەیڵێم نەشەمان نەرەوهایە بە قورئانێ زەمبیلێ و بە بەردی خانەقایە خۆ من دەچمە زەمبیلێ سەد مریدی تێدایە ئەمریت بم بە قوربانتان تێکڕا بۆ بکەن دوعایە ئیسماعیل خەیلانی شانمان بە شان یەکدایە پایەدار بێ کاک زیرەک دۆستێکی بە وەفایە ئاغای من ئاسۆیە ئەو لەو مەجلیسەیدایە مامەندی تەواوی کە ئەوەش بەندی کۆتایە ئەوەش بەندی کۆتایە. دەست خۆش هەر بژین هەر بژین.